سلام علیکم و رحمت الله و برکات و امکات تان باش عزیزانم یوادار ممیشه باش و تان دروز بن لم ویدیو دا باسی برنامه یکن که برنامه یکی زو بسودا بو خوین نوی زمان انگلیزی با لحجه بریتانی و امریکی که بردست بد یعنی زیادت لچندین کارکتر بدنگ اتوانی گویل یبگری که سور اسفاده کی باشی لیدکن بور بمونم چی رو که یعن هر بونمونه چی رو که یعن پاراگرافەکە یان هەر شتێکە دەتوانی داخلی ئەم بەرنامەی بکەیت و پاشان بەو سەڵتەی خۆت دەتەوێت بە ئەمریکی بە بەریتانی بەو کارەکتەرانی کە تێیدایە دەتوانی گوێی لێگری وە لەگەڵ کۆمەڵە تایبەرمەندی تری زۆر بۆ نمونە تۆ نووسینێک دەنووسی دواتر دەتوانی بیکەی بە PDF لەگەڵ کۆمەڵێ بەشی تر کە زۆر یعنی بەڕاستی زۆر ناوازەیە کە خۆم ئیستفادەیەکی زۆرم لەم بەرنامەیە کردووە هاوڕێیان ئەمە ناوی بەرنامەکەی بۆ ئەندروید و ئایفۆن بەردەستە پاشان ئۆپن بکەن کە داتان بەزان ئینشاءەڵا ئۆپن بکەن بیکەنەوە لێردا سەیر یەکەم دوو بەشەمان نیشانەیە ئەگ بۆ نمونە بەشی یەکەم بکەینەوە لێردا ئەم بەشی یەکەم ئەگەر ئەم بەشە بکەینەوەی دەسەڕاست دەسەرچە بەشی خوارەوە ئەوەی ئەم ڕەسمیم کوڕی لەسەرە ئەمە کاراکتەرەکانە باشە ئەمانەی بەریتانیایە ئەم بەشە بەریتانیا خوێندنەوەی بۆ نمونە تۆ هەشتێکی چیرۆکە یان نووسینە هەشتێکی ئیتێ خۆی بۆتە خوێنێتەوە ئەمانە بەریتانی ئازیزان ئەمانە هەمووی بەریتانیە و ئەمە گە بیکەینەوە بەشەکە بەریتانی تیایە ئەمریکی تیایە US UK ئەم بەشانەی کەشی تیایە عەرەبی تیایە زمانەکانی هەمووی تری تیایە کە بەرنامێکی زۆر زۆر بەسوودە ئێستا ئەمە تەنها بۆ ئینگلیزی باسی دەکەین ئەمە ئینگلیزی بۆ نمونە لەگە سەوتی ئەم کوڕە تاقی کەینەوە Our commercial product is built for any user who requires our text-to-speech بله عزیزم بم شوی بم نسال دی کش تاقی گنم بشی یکم Commercial our commercial product is built for any user بم شوی کم کاراکترانی تیره اما انگلیزی بریتانی بوار و انگلیزی امریکیش من هیا و را انگلیزی زمانەکانی تیش هەیە و بۆ نمونە ئێستا انگلیزی بە ئەمریکی تاقی کەینەوە ئەمانەی تێدایە ئازیزان commercial or commercial product is built for any user who requires our text to بەم شێوەیە ئازیزان دوایەوە بابینەوسە بەرنامەکە ئەمە ئەگەڕێمەوە لێرەدا پاشان لێردا من ئەگەر بمێ بەشێکی تایبەت بە خۆم بکەمەوە ئا دەکەم لێردا دۆکۆمێنت یان تێکست یان هەر بەشێ بۆ نە من دۆکۆمێنتێک لێردا ئەگەر بمێ دۆکۆمێنتێک بێنم یان لێردا بۆ منە تێکستێک بنووسم بەم شێوەیە بۆ منە هێلۆ ئەم شێوەیە ئە شتێکە بێ دەتوانین بینووسی و هەروەها دەتوانین بە کۆپی پێستیش بیێنی باس هەڵدەگە بگۆڕین بەم شێوەیە کە ئەمە ئەمریکیە ئێستا یەکەینەوە بە بەریتانی بەم شێوەیە ئازیزان و هەروەها کۆمەڵە بەشی گەشی تیایە بۆ نمونە لێردا تۆ بۆ نمونە توانی بیکەی بە MP3 یەک ڕاستەوخۆ ئەتوانی بیکەی بە MP3 و دەستکاری فۆنتەکەی بکەی باشە بۆ نمونە هەروەها دەتوانی بۆ نمونە ئەم ڕەنگەی کە لە کاتی خوێنەوە دیارییەکە دەتوانی بیگۆڕی بۆ نمونە ئێستا ئەمە دەیکەین بە مۆر ئەگەر دیقەت بن ئەبێ بە مۆر بەم شێوەیە ئازیزان کە کردوویەتی بەمەر بوومان کە بەرنامێکی زۆر بەسوودە ئینشاءەڵا سوادی باشی لێ دەکەن هەمیشە سەرکەوتبوون تا ڤیدیۆوانەیەکی تر بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ